علیکم. علیک السلام براکەم. مامۆستا گیان کە کاتی سوڕەتی تەبەتی هاتە خوارەوە ئەگەر لە دوای ئەم سوڕەتە ئەبو لەهەب بوسوڵمان بوایە چی ئەبوو؟ ئەگەر لە دوای ئەم سوڕەتەوە ئەبو لەهەب موسوڵمان بوایە ئەو کاتە خەڵک بۆی دەرەکەوت خەڵک بۆی دەرەکەوت کە ئەم کەلامە کەلامی خوا نیە محمد علیە سڵات وسلام خۆی نوسیوێتیەوە. یانی ئەگەر تۆزێک عاقل بوایە وای ئەوت. نا زانی چۆنە ختم اللە علی قلوبهم طبعا خوای پەروەردگار هەر لە سەرەتای قورئانەوە کە ئیخوێنیتەوە ذلک الکتاب لا ریب فیه باشە ئەم کیتابە هیچ گومانێکی تیا نیە وە خوای پەروەردگار وعد اللە حق کاتێک کە شتەکێ کە شتێک ئەیهێنێتە خوارەوە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئایەتێک دائەوەزێنێ وەعدەکەی حەقە تبت یدا ابی لهب وتب ما اغنی عنه ماله وما کسب سیصلی نارا سین لە زمانی عەرەبییا کە ئەگاتە سەر فعلی مضارع یەعنی بەم نزیکانە ئەچێتە دۆزەخەوە وە ئەوەش بوو ئەوەنەی نەبرد ئەوەنەی نەبرد با هەر بە زمانی بە زمانی جوان بڵێین ئەوەنەی نەبرد مرد و چووە شوێنی خۆی و ئێستا لە ئاگرایە. ڕاستە مامۆستا پرسیارێکی تر. مامۆستا ئێستا خوای گەورە مەلائیکەتی دروست کردووە ئینسانیشی دروست کردووە کە خوای گەورە بۆچی ئێمە ئینسانیش بەس یانی عەقڵی پێمانی دابوایە کە 100% ئێمەش لە ئاخیرەتا چووباینە بەهەشت کە مەسەلەن ئێستا شەهوەتمان هەیە گوناه ئەکەین لە ڕێی خوا لائەدەین کە هەموو ئینسانێک ناچتە بەهەشت بەس کە هەموو مەلائیکەتێک ئەچتە بەهەشت. ئێستا بۆ خوای گەورە ئێمەش هەر وەکو وان دروستی نەکرد کە 100% لە ڕۆژی دوایی. ئەو پرسیارە بۆ خۆی پرسیارێکی مەنتیقی نیە، لەبەر ئەوە خوای گەورە لا یسئل عما یفعل وهم یسئلون، پرسیار لە خوا ناکرێت بۆچی وات کرد و بۆچی وات نەکرد، پرسیار لە ئێمە ئەکرێ. خوای پەروەردگار یەعنی ثەقەلەینی دروست کردووە، جن و ئینسی دروست کردووە، عەقڵی داوە پێیان، شەهوەتی داوە پێیان و تەکلیفشی داوە پێیان و ئیختیاریشی کردوون لە بەینی چاکە و لە بەینی خراپەیە و بەهەشت و جەهەنمیشی بۆ داناوە. بەڵام خوای پەروەردگار مەلائیکەی دروست کردووە لە نوور دروستیانی کردووە، باشە هیچ تەکلیفێکی شەرعیان بەسەرەوە نییە، بەڵام ئەوان وا دروست کراوە وا دروست کراون لا یعصون اللە ما امرهم و یفعلون ما یؤمرون کەواتە مەلائیکەکانی خوا لە ژێر چین؟ لە ژێر فەرمانی خوای پەروەردگاران دەرناچن واتە ئیختیاری نیە ئەوان موجبەڕن واتە بە ئیجباری بە ئیجباری ئەبێ عیبادەتی خوا بکەن لە ژێر فەرمانی خوایا بن بەڵام خوای پەروەردگار ئێمەی موخەیەڕ کردووە ئێمەی سەربژێر کردووە. مەلائیکەتەکان تەمەنیان هەیە؟ مەلائیکەتەکان نامرن هەتا ئەو کاتەی کە دونیا تێکەچێت. تەواو مامۆستا گەیشت. اللە براکەم.